Baş, Hejan Avrupa Parlamanı Kurdistan'ı çen mijaran gutu beşt getim. Hoşman sadık vardı girim. Saat çandan des be civini tetekirin yancı des bekiriye. Çen mijaran girin gine Avrupa'ya de bana bahsikir. ایمانم کاتت باش زنگی ئاگادار کردنەوە بۆ پەرلەمانتاران لێدراوە بۆ یکاوە بچنە نێو هۆڵی دانیشتنەکەی پەرلەمانی کوردستانەوە. ئەم دانیشتنەی پەرلەمانی کوردستان سێتەوەر دەبێت. تەوەرێکیان تایبەتە بە گفتوگۆکردن لەبارەی یادی ڕاپەڕینی مەزنی گەلی کوردستان کە پەرلەمانتاران گفتوگۆ لەبارەی ئەم یادە دەکەن و ڕاوپێشنیازی خۆیان دەخەنە ڕوو. تەوەری دووەمیش تایبەتە بە خوێندنەوەی دووەم بۆ پێشنیازی یاسای پاراستنی بەرامە خۆماڵیەکان. تەوەری سێمیش تایبەتە بە 8 مارس کە سەرۆکی لیژنەی ئافرەتان وتارێک پێشکەش دەکات ڕابۆچوونی خۆی لەبارەی 8 مارس دەخاتە ڕوو. سەبارەت بە تەوەری یەکەم گفتوگۆ لەگەڵ سەرۆکی فراکسیۆنی پارتی دەکەن. ئەویش لەبارەی ڕاپەڕینەوە کاک زاناپەیام یەوە بۆ بۆنەی ساڵیەدی ڕاپەڕینەوە فراکسیۆنی پارتی چییە و لەبارەی کۆبوونەوەکانی پەرلەمان. زۆر سوپاس. سلاو لە جەنابتان لە بینەرانی ئازیزی کوردستان 24 لە دەستپێکدا بە بۆنی 8 مارس پیرۆزبایی لەسەر جەمە ئافرەتانی زیان بە گشتی و ئافرەتانی هەرێمی کوردستان بە تایبەتی دەکەین. ئەم ڕۆژە پیرۆز دەکەین و لە هەمان کاتدا دووپاتی ئەوە دەکەینەوە پشتیوانی فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستان لە پەرلەمانی کوردستان بۆ هەر بابەتێکی بواری یاسادانان و لە بواری چاودێریکردنی یا جێبەجێکردنی یاساکاندا تاکیدی لێ دەکەینەوە. بڕگەی یەکەمی بەرنامەی کار ئەمڕۆکە تایبەت دەبێت بە بابەتی ڕاپەڕی نەبەزنەکەی بەهاری ساڵی 1991 خەڵکی کوردستان کە ئەمڕۆ کە پەرلەمانی کوردستان یەکێکە لە بەرهەمەکانی ئەم ڕاپەڕی نەبەزنەکە تیایدا ئەمڕۆ کە جەلسەی تێدا بەڕێوە دەچیت. بۆ ئێمە جێگای خۆشحاڵیەکە لە پەرلەمانی کوردستاندا کردووکەوە لەسەر ئەم بابەتە دەکرێت و لە هەمان کاتیشدا ئێمە وەک فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستان گەورەترین شانازیمان بەردەکەوێت کە لە دوای ڕاپەڕی نەمەزنەکە جەنابی سەرۆک بارزانی وەک یەکەم سەرکردی سیاسی بزوتنەوەی ڕزگاری خوازی کوردستان دوای بەرهەمەکانی ڕاپەڕین داوای کرد کە لە ڕێگای هەڵبژاردنێکی دیموکراسیەوە خەڵکی کوردستان خۆی نوێنەرانی خۆیان دەستنیشان بکەن. ئەوە بوو کە بەرمەبنای وتارەکەی جەنابی سەرۆک بارزانی یەکەم هەڵبژاردنی لە کوردستان ئەنجامدرا و ئەنجومەنی نیشتیمانی کوردستان پێکهێنرا. بۆیە ئەمڕۆکە یەکێک لەم دەستکەوتانە دەیبینین و لە دواییشدا بەرهەمەکانی تیکەی ڕاپەڕین ئەم حکومڕانیەتەیە کە لە ماوەی 30 ساڵی ڕابردوودا لە هەرێمی کوردستان پیادە دەکرێت و تەتەوڕات و پێشکەوتنەکانی ئەم دەستکەوتانە لە لای خەڵکی کوردستاندا وازحە کە چین و دامزراوە دەستوریەکانی هەرێمی کوردستان وەک بەرهەمێکی دوای ڕاپەڕینەکان کە بە خوێنی هەزارەها ڕۆڵەی گەلەکەمان بەرهەم هاتووە. بۆیە ئەمانە گرنگی پێدان بەم یادە لە جێگای خۆی دەبینین و لە هەمان کاتیشدا پێویستە هەموو هێز و لایەنە سیاسیەکان بگەڕێنەوە ئەوەی کە بەرهەمی ڕاپەڕین لەو کاتەدا سەرچاوی گرکە یەک ڕێزی نێوان لایەنە کوردستانیەکان بوو کە بەم یەک ڕێزیە جەماوەری کوردستان باشتر پشتگیری لە یەک ڕێزیەکە کردو ئەم لێکەوتانەی لێ دروست بوو کە بەرهەمی ڕاپەڕینەکە و سەرهەڵدانی خەڵکی کوردستان بوو. و لە هەمان کاتدا بۆ ئێمە گرنگە ئەمڕۆ کە هەموو خەڵکی کوردستان و بەتایبەت لایەنە سیاسیەکانی حکومڕانیت لە هەرێمی کوردستان و ئەوانەی کە لە دەرەوەی حکومڕانیەتی هەرێمی کوردستانیشن هەمووان بەیەکەوە پێویستە شانازی بکەین بەو دەستکەوتەکانی ڕاپەڕینی خەڵکی کوردستان چونکە ئەمە بەرهەمی ئێمەی تەنها لایەنە سیاسیەکان نیە، بەرهەمی خەڵکی کوردستانە. بۆیە ڕێزگرتن لە خوێنی شەهیدان گەورەترین دیاری دەبێت بۆ ئاسودەبوونی ڕۆحیان کە ئێمە شانازی بە دەستکەوتەکانیان بکەینەوە. بە پێچەوانەوە نادیدەگرتنی گەورەی ڕاپەڕینی خەڵکی کوردستان و بەکەم سەیرکردنی پێمان وایە گەورەترین خیانەتە لە خوێنی شەهیدان دەکرێت. تا پرسیار بە کورتی کەی پرۆژاسە بۆجێ دەگاتە پەرلەمانی کوردستان؟ بەڵێ، حکومەتی هەرێمی کوردستان بە خۆشحاڵیەوە لە دوای 2013ەوە ئێمە بودجەمان نەبوو، ئێستا بە خۆشحاڵیەوە کابینی نوێی حکومەت بودجەی ئامادە کردووە. چاوەڕوان دەکەین لە کۆتایی ئەم مانگەیە دەستپێشی مانگی داهاتوودا بودجە بگاتە پەرلەمانی کوردستان بۆ ئەوەی لێرەدا گفتوگۆی لەسەر بکرێت. زۆر سوپاس بۆ. بەڵێ ئیمان، نەگەڕێم و لایتەوە زانیاریەکەم و لەبارەی دانیشتنەکەی پەرلەمانی کوردستان و کەمێکی دیکەش کۆبوونەوەکە دەست پێ دەکات. خۆشمان سادق ژ پەرلەمان دەست خۆشمان.